سڵاو و ڕەحمەتی خواتان لێ بێ، دەستخۆشی لە هەموو لایەکتان ئەکەم، هەموو ئەو دۆستانەی لە دوور و لە نزیکەوە زەحمەتیان کێشاوە، هاتووم بۆ مەراسمی سپاردن بە خاکی ئەو کچەی من کە خوای گەورە پێی عەتا کردبووم، ئەمانەتێکی پێ دابووین و لێی وەرگرتینەوە، بە ئەوج و بە ئەو پەڕی ڕازیبوون بە تەقدیری خۆی تەسلیممان کردەوانێ و ئێمە بڕوامان بە قەدەری خوای پەروەردگارە و ڕازین بە قەدەرەکە. إن لله ما أخذ وله ما أعطى وكل شيء عنده بأجل مسمى. خوای گەورە ئەیا ئەشی سێنێ و بۆ هەر شتێ کاتی خۆی داناوە. كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون. هەموو نەفسێ بێ مەرگ بچێشێ و بگەڕێتەوە بەلای اللە تعالی. جا درەنگ و زووەکەی مناڵەکەی من ساڵێکە وەکو یەک سانیە وایە لە قیامەت، تۆ 50 ساڵی وەکو 50 سانیە وایە بۆ تۆ. لەسەری کاتی خۆیا ئەبێ ئەجەلی بێ تەواو یەعنی قەدەری رب العالمین بۆ ئەو مناڵەی ئێمە یەعنی مەسائلێکی زۆر جوزئی لە یەک ڕۆژا لە یەک ئیستفراقا تا ئێوارێ تەواو ئەجەلی هات و خۆی سبحانە وتعالی بردیەوە بەلای خۆی وە چونکە یەقینم هەیە کە ئەڵڵاکەم پەروەردگارەکەم لە من زۆر بەڕەحمترە بۆ مناڵە وە یەقینم هەیە کە پەروەردگارەکەم حەکیمە کارەکانی بەجێیە. بەس پەروەردگارێکە بە دەسەڵاتە و حەکیمە و کاربەجێیە و لە من بە ڕەحمترە حەتمەن جێگای باشتری بۆ داناوە ماڵەکەی لە ماڵی من خۆشترە و تبقی ئەو فەرموودەی پێغەمبەری خۆشەویست عەلەیهی سەڵات وەسەلام ئێستا لە خزمەت پێغەمبەر ئیبراهیمە ان شاء الله مناڵان ئەچن لای ئەوان ڕازیم بە قەدەری خۆی پەروەردگار بەس ئەم کۆبوونەوانە ان شاء الله ببێتە سەبەبی یاداوەری بۆ ئێمە، ئەجەل کە هات کات و سات ناناسی، درەنگ و زوو ناناسی، باوەڕکەن سبحان اللە زۆر ئەترسام لەو مناڵە، بە حەدێ خۆشەویستی لە دڵما زۆر بوو، زۆر جارم و خوایە بۆ تاقیم نەکەیتەوە، یانی ترسم بوو زەرە لە ئیمانەکەم با، ئەوەندە هەست و خۆشەویستی لە دڵمانا زۆر بوو. خۆ من نەمەزانی کەی قەرارە بمرێ کەی بگەڕێتەوە بۆ لای خوای سبحانە وتعالی وەلی اللە تعالی وای ئیرادە کردبوو تاقی کردینەوانێ ئیشەڵا خۆشم و خێزانیشم سەربەرز لێی دێینە دەرەوانێ وە هاتووشین وە ڕازین بە قەدەری رب العالمین وە ئێمە ئەو شتەی کە اللە تعالی ئیرادەی کردووە قەتعەن بە باشتری ئەزانین کە لەوەی ئێمە ئیرادەمان کردووە چون من نازانم ئایندەی ئەو مناڵە قەرار بوو چی بێ وەلی ئیستا ئەزانم کە لە بەهەشتایە ئیستا ئەزانم ئەگەر اللە قەبووڵی کا بۆم ئەبێتە زەخیرە بۆ قیامەت. شاید ئێشی زۆرە، دەردی هەیە، وەلی ئەجریشی هەیە. بۆیە ئێمەی موسڵمان بڕوامان بەوە هەیە کە خوای پەروەردگار ئەگەر بەڵا بنێرێ، موقەدەر بنێرێ، سەختی بنێرێ، حەتمەن ئەجرێکی زۆریشی هاتەوە. لەبەر ئەوە ڕازیم بە قەدەری خوای پەروەردگار، کل من علیها فان ویبقی وجه ربک ذو الجلال والاکرام، هەموو شتێک و هەموو کەسێ فانییە، تەنیا زاتی اللە ئەمێنێ، تەنیا پەروەردگار ئەمێنێ. نۆرەی یەک بە یەکی ئێمە دی. سەد ساڵی کە گوزەرا ئیستا لەسەر عەرزین هەموومان ئەچینە ژێر گڵ. قل ان الموت الذی تفرون منه فانه ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشهادە. بڵێ ئەو مردنەی کە لە دەستی هەڵدێی حەتمەن دێ بۆ گیانت ئەگەڕێیتەوە بۆ لای ئەو پەروەردگارەی کە ئاگداری هەموو ئاشکرا و نهێنیەکانە. دانیشتبووین بە خێزانم وت، وتم چاوت لێیە؟ حەوەش سەعات بە گیانەڵاو قەلبی 2% کاری ئەکرد، وتم ئەها نە پووڵ، نە دەسەڵات، نە قودرەت، ئەموت کاکە ئیعزامی ئەوێ، پووڵی ئەوێ، دوکتوری ئەوێ، چی؟ نە پارە، نە سەروەت، نە دەسەڵات، لەوێیا مناڵی هەر کەسێک بوایە، قودرەتی بوایە، دەسەڵاتی بوایە، سەروە، فەقەت چاومان لە ڕەحمی خوا بوو. ئا دکتۆرەکە سەیری کرد وتی مناڵە ئیکا تۆ 1.5% قەلبی کاری کردوە تۆ 2%. خوا بەوانی داوە فەقەت لە دەست خوایە. کلا اذا بلغت التراقی وقیل من راق، کە ئەو قوڕگە هاتە گەلوو، وظن انه الفراق والتفت الساق بالساق، کاتی ئەوەیە یەقین ئازانی ئەڕۆی. هەستمە کرد مەلەک الموت لەو دەوروبەرەیە نەمەزانی هەر نائومێد نەبووم هەر ئەموت پەروەردگارم خوایە تۆ خێر تۆ چی بە قسمە دەکەی اللە تعالی ئیرادەی کە لەسەر ئیرادەی هەموومانە و ڕەحم و بەزەیی کە لەسەر ڕەحم و بەزەیی هەموومانە وای تەقدیر کردبوو کە مناڵەکە بەرێتەوە ئێمەش ڕازین بە قەدەری خوا ئیشەڵا هەموومان ببێتە دەرسێک بۆی کە بیر وەکەین خۆمان حازر کەین بۆ مردن جۆرێ بمرین لە ڕوومان بێ بمرین ئەوە ڕۆی پاکە گوناهی نیە بەهەشتیە ئەمما تۆ ئەگەر مەلەکەل مەوت نۆرەی تۆ بێ کەس نازانی مناڵ وەک گوێزی ئازا سڵامەت یەک لەحزە کاتت بێ یەک سەکتە یەک زەربە یەک شت خۆت بۆ حازر کردووە لە ڕووت دێ بمری وەڵاهی لە دێقە دێقە دەپرسرێتەوە أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة مردن دێ بۆ گیانت. ئەگەر بچیتە بەرزترین لوتکەی کێوەکان، ئێمە ئەو مناڵە لە ئەمنترین شوێنا بوو، لە ژێر موهیمترین دەزگایا بوو، موهیمترین موتەخەسیسی بەسەرەوە بوو، کاتی هات وەبوایە بڕۆشتایە، درەنگ و زووی نەبوو، ئەجەل بۆ گیان یەک بە یەکمان دێ، با لەبەر خوا خۆمانی بۆ حازر کەین، با لەبەر خوا ڕازی بین بە قەدەرەکانی اللە، با لەبەر پەروەردگارمان خۆمان حازر کەین بۆ ئەو ڕۆژەی کە یوم یفر المرء من اخیه و امه و ابیه و صاحبته و بنیه، برا لە دەست برا هەڵدێن، دایک و باوک لە دەست یەک هەڵدێن، ژن و مناڵ لە دەست یەک هەڵدێن. خۆت دابنێی بۆ ئەو ڕۆژە کە کەس فریای کەس ناکەوێ. 50,000 ساڵ، کان مقداره خمسین الف سنە، تەنیا ئەو ڕۆژە 50,000 ساڵە، 100 ساڵیش عومر بکەی وەک 100 سانیە وایە. دەی لەبەر خوا با هەر ئیستا جارێ بە خۆمانا بێینەوە با تۆبە بکەینەوانێ و ڕازی بین بە قەدەرەکانی اللە خوای گەورە خراپتری زۆر لەلایە خوای گەورە مقەدەری سەختری زۆر لەلایە. وآخر دعوانا ان الحمد لله رب العالمین. خوا جەزای بەخێری هەمووتان باتەوە. ئەوەی لە شەرعا هاتووە کفن و دفن و نوێژکردن و ئەمەیە دوو قیرات ئەجری هەیە ئیشەڵا نەفەری یەک کێو ئەجرتان دەست کەوتووە مەمنونی هەمووتانم. وەک لە مزگەوت چوون و خەڵک خستنە حەرەج و چووینە ئەوێ دانیشتن وانەمان نییە. هەر کەسێ تەشریف بێنێ بۆ ماڵی من و سەردانم ئەکا ئەوە قەدەمی لەسەر چاومە. ئەو میوانانەش لە ڕێی دوورەوە هاتوونەوە هەموویانەوە هەر لە خزمەتیانە و جێوڕێیان بۆ فەراهەم کراوە و دۆستانی کەش هەر کەس تەشریف ئێنێ جێگاوڕێگای زۆرمان هەیە یەخوا بەخێر بێن.